گشتی لەبارەی ئەوەی کە ئینسان ئەگەر ویستی بچێتە سەر ئاو، دەست بە ئاو گەیاندن چی ئەڵێ؟ طبعا کاتی دەست بە ئاو گەیاندن لە دوو جێیە، جێیەکیان سنووری هەیە وەکو تەوالێت کە ئەمڕۆ هەیە، ئەمە سنووری هەیە، دەرگای هەیە. باشە، لێرەیە یەقینەن ئەزانی لە کوێ ذیکرەکەی خوێنی، بەڵام شوێنی ترمان هەیە سنووری نییە، دەرگای نییە، لەو دەشتەی لە کوێ ذیکرەکەی خوێنی. هەندێک لە زانایانە فەرمونون پێش ئاخر هەنگاوی خوێنی، هەندێکە فەرمونون کە وەستای ئەی خوێنی پێش لابردنی جلوبەرگ، و ئەوەیان تەواوترینە کە وەستای ئەیخوێنی پێش لابردنی جلوبەرگ. بۆیە ئەم دوو کاتە، ئەم دوو حاڵەتە بێ جیاکەینەوە، حاڵەتێک کە سنوور هەیە، حاڵەتێک کە سنوور نییە. ئەوەی کە سنوور هەیە لە دەرەوە ذیکرەکە ئەخوێنی ئینجا ئەچتە ناوی، ئەوەی کە سنوور نییە ڕائەوەستی ئەیخوێنی ئینجا جلوبەرگ لە خۆت لێیەکەیتەوە و دەست بە ئاوەگەیەنی. ئەوە با بڵێین حاڵەتەکەی. فەرموودە یەکەم کە نایەتە لە بۆی علاوەیە کە ئەویش هەر وتمان مامۆسایەتی صحابەکەش ئەنەسی کوڕی مالکە فەرمێ: عن أنس ابن مالك رضي الله عنه قال: كان النبي صلى الله عليه وسلم إذا دخل الخلاء قال: اللهم إني أعوذ بك من الخبث والخبائث، من الخبث والخبائث. ئەنەسی کوڕی مالیکە فەرمی رسول الله صلى الله عليه وسلم هەر کاتێک بچوایەتە تەوالێت ئەم دوعایە خوێن. طبعا لەفظی تریشی ئەم دوعایە سایێنێ. هەر کاتێ بچوایەتە تەوالێت یاخود دەستگەیاندن بە ئاو ئەم دوعای ئەخوێنێ، فەرموو: ئەی پەروەردگارم، پەنا ئەتگرم بە تۆ کە بمپارێزی لە شەڕی خوبث لەگەڵ خەبائیث. وتمانەوانە شەیطانەکانی نێر و مێن، خوبث بە تەنیا شەیطانەکانی نێر و مێن، و خەبائیث علەما فەرموون بریتە لەو شەڕی کە شەیطانەکان تووشێکە. خوبث شەیطانی نێر و مێ، خەبائیث ئەو شەڕەیە کە شەیطانەکان تووشێکە. هەرچەنە هەندێکیان فەرمیانە خوبث شەیطانی نێرە، خەبائیث شەیطانی مێ، بەس صحیحتر کە دوای تحقیق من بە دوای ڕۆشتمەوە بابەتە بۆ شێوەیە: خوبث شەیطانی نێر و مێ، خەبائیث معصیەت و تاوانەکانە کە بەهۆی ئەو شەیاطینەوە تووشی ئەبی. جاری وا هەیە وات لێکا معجبی عەورەتی خۆت بی، دەستی لێ بدەی و خۆت تووشی تاوان بکەی، ئەبۆ شێوەیە. و لە لەفظێکی تریا کە هێناویەتی هەر لە ئەنەسی کوڕی مالکەوە فەرمێ ئەی فەرموو: اللهم إني أعوذ بك من الرجس والنجس والخبيث والمخبث الشيطان الرجيم. ئەی فەرموو رسول الله صلى الله عليه وسلم ئەم ذکرەیە خوێن وایە فەرموو: ئەی پەروەردگارم، ئەی پەروەردگارم، پەناگرم بە تۆ لە پیسی. طبعا ریجس هەم بوونەوەری پیس ئەکا، هەم خودی پیسی خۆشیەکە، هەردووکیەکە. نەجس بەس پیسیەکە، شتێکەکە کە خۆی عینەکەی پیس بێ. خەبیث لەویا وەصفە بۆ شەخص، و مخبیثیش وەصفە بۆ کەسێک کە خەڵک خراپەکە. خەبیث وەصفە بۆ کەسێکی خراپ، مخبیث وەصفە بۆ کەسێک کە خەڵک خراپەکە، کە ئەویش کێیە؟ شەیطانی ڕەجیمە. ئەمەش جۆرێکی ترە لەو ذیکرانە کە هاتووە. طبعا ئەم فەرموودەیە هەندێک لە زانایان تەضعیفیان کردووە. ئەوەی یەکەمیش کە هێناویەتی، فەرموودەی یەکەم کە هێناویەتی، لەفظێکی تری هەیە، لەفظێکی تری هەیە کە ئیمامی حاکمەی گێڕێتەوە، فەرمێ لەسەر شەرتی مسلمە و ذەهەبیش موافقەیەکە و ئیمامی شافعیش گێڕێتەوە، بریتیە لەوەی کە رسول الله صلى الله عليه وسلم کاتێک ویستوێتی بچێتە تەوالێتەوە، هەر لە ئەنەسیشەوە گێڕێتەوە فەرموودەکە، فەرمێتی بسم الله، سەرەتا بسم الله کردووە، ئەنجا دواتر وتێتی اللهم إني أعوذ بك من الخبث والخبائث. سەرەتا بسم الله کردووە، ئەنجا دواتر وای وتووە، و ئەم لەفظە کامڵترە. بۆیە ذیکری چوونە تەوالێت ئەمەیە، بسم الله لە پێشەوە بێ، چونکە رسول الله صلى الله عليه وسلم فەرمێ: ستر ما بين أعين الجن وعورات بني آدم قول بسم الله. ئەفەرمیەوەیە بێتە پەردە لە نێوان چاوی جنەکان و عەورەتی ئینسانەکانە وتنی بسم الله. جا وتمان زۆر گرنگە تۆ ئەو پەردەیە دا بدەیتەوە لە نێوان خۆت و شەیاطینەکانە، بەرەوەی شەیاطین کە عەورەتی تۆیان بینی لەوانەیە حەزی لێ بکەن، معجیبی ببن. بوروژێن پێی، ئەو وەختە مەسێ بکەن یا عاشق بن. ئەگەر مەسێ بکەن ئەوە ڕوون و ئاشکرایە تێگەچی بۆ خۆت، و ئەگەر عاشقیشی بن ئەوە تەلبیسە بن و یەنە ناو جسم تۆ بۆ خۆت تیاچی. بۆیە بەڕاستی هەنێک کەس کە جن زەفەری پێ بە و دواترەی هێنێ بەسەر خەڵکە ئەڵێ خەڵک سحری لێ کردوم، لە حەقیقەتا پێچێکە سحری لێ نەکردبێ، خۆی هۆکار بووبێ بۆی کە ئەو جنە زەفەری پێ بەرێ. بەم ڕۆژگارە عەوڕەتی دەرەخا بەو ماڵ و حاڵەیا سوڕێتەوە، ئێ جنیش زەفەری پێ با تەواو. چونکە بەڕاستی جن هەروەکو چۆن ئینسان هەست و سۆز و حەزی هەیە ئەویش هەیەتی، بۆ ئینسانە بێ ئاگاداری خۆی بێ. جا بەهۆی ئەو فەرموودەوەیە و بەهۆی ئەم فەر لەفزەی تریشەوە کە هاتووە، ئەم لەفزان کاملترین لەفزە کە بڵێ بسم الله اللهم إني أعوذ بك من الخبث والخبائث. وتمان وەکو وتە خبث هەموو شەیطانەکان ئەگرێتەوە، خەبائیثیش هەموو ئەو کارە قێزەونانە ئەگرێتەوە کە چ نەفسی خۆ بۆ جوانەکە، شەیطانەکانیش بۆ جوانەکەن، بۆ شێوە پارێزراوە بی لە هەموویان. فەرموودەی دواوە کە هێناویەتی لە ئەبو یەحیای ساجیەوە کە ئەویش مامۆستایەتی تاوەکو عائشە خاتونێ گێڕێتەوە ئەفەرمێ كان إذا دخل الخلاء قال يا ذا الجلال. رسول الله صلى الله عليه وسلم هەر کاتێ بیویستایە بچوایەتە تەوالێت بانگی الله ئەکرێ فەرموو يا ذا الجلال. ئەوە جۆرێکی ترە لە ذیکرەکان، بەڵام ئەم ذیکرە با بڵێین لە مصنف ابن ابی شەیبەیە هاتووە، هەندێک لە زانایان تەضعیفیان کردووە، بەڵام حاکم گێڕاوێتەوە تەصحیحی کردووە، بەڵام سەنەدەکەی حاکم زیادەیەکی تیایە، ئەیوت بسم الله اللهم إني أعوذ بك من الخبث والخبائث يا ذا الجلال. ئاوای فەرموو، یعنی ذیکرەکەی پێشوو و ئەو زیادەیە لەگەڵیە. یا ذا الجلالیش بانکردنی الله جل جلاله بە یەکێ لە ناوەکانی کە جەلالە، ناوی الجلالە. الجلال یعنی چی؟ یعنی بوونی سەلماوە، دەسەڵاتی سەلماوە ڕوونە بۆ هەموو کەسێ لە بوونی خۆی زیاتر.